بە چاودێری وەزارەتی کۆچ و کۆچبەرانی حکوومەتی ناوەند و باوکاری لقی سلێمانی کۆچ و کۆچبەران بە ناونیشانی باڕەنگەکانیش ببنە ئارامکەرەوەی ناختان پێشنگایەکی شێوەکاری بۆ ژمارەیەک لە هونەرمەندی شێوەکاری سلێمانی و گەرمیان و هەڵەبجە کرایەوە. هونەرمەندانی شێوەکار باسەوە دەکەن کە ئامانجی ئەوان ئەوەیە لە ڕێگەی هونەرەکەیانەوە کلتوری نەتەوەی کورد بە ئاوارەکان بناسێنن. زیاد لە دە تابلۆم لێرەیە وەک مەبەستی کارەکەمان زیاتر ئەوەیە ئەم ئاوارە عەرەبانی کە لەم کەمپەن ئاشنا بن با کەلتور و هونەری کوردی. تابلۆیە من بە 12 تابلۆ بەشدار بووم هۆکاری ئیشەکە ناساندنی کەلتوری کوردە بەم ئاوارە عەرەبانە کە میوانن کە وەسعەکەیان وە خوڵخاو هاتوون لێرە ئاوارە بوون. جۆرێ لە جۆرەکان لە هەر مەجالێکی ترا خزمەت کرابێتن ئێمە وەکو شێوەکار وەکو فەنان یەک بیسمان کەلتوری کوردی بناسێنین بەوان. ئەو پێشنگایە لە کەمپی تازەدەی تایبەت باوارەکان لە سنووری قەزای کلاری ناوەندی داری گرمیان کرابووە. بەڕێوەبەری نووسینگەی کۆچ و کۆچبەرانی سلێمانی باستەوە دەکا کە ئەوان بۆ ئاشناکردنی ژیانی کوردان هەنگاوی لەو جۆرە دەگرنە بەر لە نێوەندی کەمپەکانی دیکەدا. خۆتان وێنەکانتان بینی زۆربەی وێنەکان تەعبیرە لە هەستی کوردانە و ژیانی کوردستان و ئەو تەجروبەی کە لە ڕابردوو هەبووە بۆ کورد گرنگ بوو کە ئەم یۆنانە پیشانی ئەو خەلکانە بین کە ئێستا لێرە ئاوارن و هەم لە ڕووی ئەوەی کە ئەوان لێرە لە کەمپێکا ژین تاوەکو لەگەڵ ئەو ژیانی کە ئێستا ڕێگەلی ڕاتون ئێمە شاوکاریان کەین بەوەی کە ڕۆژێکی تایبەتیانە بێت لەگەڵ وێنەکانەوە ناونیشانی ینی پێشنگاکەش لەگەڵ ژیانی ئەوان ئاگونجێ. بۆیە فکرەکەمان وا بوو کە ئەگەر هیوادارم ئەمە یەکەم کار بێت کە دەستمان پێکرد چەند کارێکی تری لەم شێوەش لە دوای بێت چونکە لە سنووری سلێمانی پێنج کەمپمانەیە بتوانین کە ئەم جۆرە وێنانە یاخود ئەم جۆرە پێشنگانە بخینە بەردەمیان تاوکو لەگەڵ ژیانی ئێرە و لەگەڵ ژیانی کوردیشا تێبگەن و بزان لە ڕابردووە کورچی بەسەراتوە. لە نێوەندی پێشنگاکەدا 25 تابلۆی شێوەکاران نمایشکرابوو. سەرجەم وێنەکانیش گزارشتیان لە کلتوری گەلی کوردستان و هاوکار ناساندنی کەسایەتیەکانی کوردستان و سروشتی کوردستان دەکرد. بڕیار محەممەد کەناڵی ڕێگا گەرمیان.